تەقریبەن ئەوە 4 ساڵە زۆر ئازار و شتم زۆر توش بووە. هەفتەکەت کە ئەولا چوومە دکتۆرێکی خسوسی، داوای 7 وەرەقەی کرد. بەڕاستی بەس ئیمکانیەتم نەبوو. بەڕاستی کە دیتم ئەو دکتۆر دلێر ئەو بەمناسبەی مانجی مەولودی ئەو شتەی بڵاو کردەوە، زۆر زۆرم پێخۆش بوو. هاتم، یعنی بەڕاستی زۆر زۆر یارمەتێکی باشیان داینە لەگەڵ ستافەکانی. بەڕاستی زۆر زۆری یارمەتی خەڵکی دەدەن. هیوادارم دکتۆرەکانی کەش یعنی ئەو چاو لەو دکتۆر دلێری بکەن، یارمەتی خەڵکی لە بەرەوەی خەڵک زۆر زۆر بەڕاستی فەقیرە، پێویستی بە پارەیە و معاش نییە و خەڵک زۆر فەقیرە بەڕاستی. عەمەلیاتەکەی جەناب لە بلیتەکەت نووسرایە بەرامبەر بە چی؟ بەرامبەر بە خێر، خێر بەڵێ، سەڵەوات بەڵێ. ئارێ والله بە سەڵەوات بەڵێ. لە هەر ئەوە نووسرا بوو 100 سەڵاوات لێ بکەن لەسەر بەڵێ، بەڵێ وە بوو. بەڵێ. طبعا وعدت پێدایە کە سەڵاواتەکە بدەیت. بەتەئکید، بەتەئکید، بەتەئکید. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.